گفتوگو قسەکردنی زیاتر سەبارەت بە دەرەنجامەکانی ڕیفراندوم سەعدوڵڵا جەلیل پارێزەر ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان دەبێت. بەڕێز کاک سەعدوڵڵا سڵاوت لێبێت. بە شێوەیەکی گشتی سەرباری ئەوەی کە کۆمەڵێک لە هەموو وڵاتانی دراوسێوە هەموو وڵاتانی ئەوروپی و ئەمریکا بە شێوەیەکی گشتی کە پرۆسی ڕیفراندۆمیان ڕاتەکردەوە، بڕێوەچوونی ئەم پرۆسەیە چۆنە بینن و قسەی جەنابتان لەسەر ئەمە چییە؟ بەڵێ، دەمەوێت ئەوە باز بکەم. دیارە خەونی لە مێژینەی میلەتی کورد لە بۆ دروستکردنی قوارەیەکی سیاسی سەربەخۆ بووە کە دەیان ساڵە خەباتی لە بۆ دەکاتن. ئەوە پێمان دەڵێ و پەیامێکە لە بۆ ئەوەی کەوا ئەنجامی ڕیفراندۆمەکان بۆ سەربەخۆیی کەوا دەنگێکی زۆرینە بەدەست دەهێنیتن لەم ڕۆدا کەوا 25/9/2017ەیە. بەڵام دەکرێت هەرێمی کوردستان ئەو قۆناغا تێپەڕ بکات و بیگوازێتەوە لە پرسێکی فشاری حزبی و سیاسیەوە لە مزادەی حزبیەوە بیگوازێتەوە بۆ ڕاستیەشی سیاسی و سەرباری ئەوەی بتوانێت بەرەنگاری ئەو تەنگ و سەلەمانە ببێتەوە کەوا دێتە پێشی لە داهاتوودا و بەدەستەبەرکردنی ئەعترافاتی نێودەوڵەتی. و لێرەدا ئەنجامی ڕیفراندۆمەکە دێتە پێشەوە و چۆنیەتی قۆناغەکە دەگۆڕێت چۆنیەتی ئەنجامی ڕیفراندۆمەکە و مامەلەکردن لەگەر ئەنجامەکەیدا دێتە پێشەوە. ویش چوار گۆشەیەکمان پێدەبەخشێ وێنا دەکاتن کەوا ئەنجامی ڕیفراندۆمەکەیە ئێمە چۆن بتوانین تەعامول لەگەر ئەو ئەنجامە بکەین لەو چوار گۆشەیەدا. ئایا ئەم قۆناغە تێپەڕ دەکرێت؟ ئەو قۆناغە لە ئێستادا تێپەڕ دەکرێت یاخود وەکوو خۆی دەمێنێتەوە؟ و ئەگەر ئێستا لە ئێستادا ئەم قۆناغە تێپەڕ ناکرێتن لە ئەنجامی ڕیفراندۆمەکە کەوا ئەمە دەستەوەژنۆ دادەنیشین وەکوو هەڵبژاردنەکەی ساڵی 2005 ئەنجومەنی نوێنەرانی عێراق کە سندووقێکیان لە تەنیشتدانا بوو بۆ ڕیفراندۆم، ئەنجامەکەی هیچ ئامانجی خۆی نەپێکهاتکردنی دەوڵەت. ئێستا دەبێت ئەو قۆناغە بگوازینەوە لە قۆناغی ئەنجامی ڕیفراندۆمەکە بۆ قۆناغێکی دروستکردنی دەوڵەت، بەڵام بەدەستەبەرکردنی دامپێدانای نێودەوڵەتیەوە کە ئێمە هەموو کاک سەعدوڵڵا دواتر دێینە سەر ئامانجی دوای ڕیفراندۆمەکە. ئەگەر گوێت لە دەنگی من بێت، چۆن ئەتوانین ئەم قۆناغە بگوازینەوە سەرباری تێبینی و سەرنجەکان لە ڕابردوودا و خۆت ئاماژەت پێدا ئەم بەرگە حزبی و شەخصێکە بەبەر ڕیفراندۆم کراوە، چۆن ئەتوانین ئەم بەرگە حزبی و شەخصی لێ بکرێتەوە و بکرێتە بە پرسێکی نیشتیمانی؟ بێگومان ڕیفراندۆم و ئەنجامەکانی بۆ دروستکردنی دەوڵەت دووشتی جیاوازن. ڕیفراندۆم واتە ڕاپرسیە و خەڵک لەسەر پرسێکی چارەنووساز دەنگ دەدا، بەڵام مەرز نییە بە زۆرینەی دەنگ کۆتایی هات و ئەنجامەکەی بە بەڵەیەک کۆتایی هات و دەوڵەتێکی سەربەخۆمان بۆ دروست بێت، قوارەیەکی سەربەخۆی سیاسیمان لەو ناوچەیە بۆ دروست بێت وەکو دەوڵەت. دەوڵەت دەبێت پایەی بۆ دروست بکرێت. لەوانە ئێمە وەکو هەرێمی کوردستان چەندین ئاستەنگمان لەبەردەم قوت دەبتەوە. لەوانە ئاستەنگی سیاسیمان هەیە، ئاستەنگی یاساییمان هەیە. ئاستەنگە سیاسیەکان ئەوەیە کەوا ئێمە نزیکەی 22 مانگە پەرلەمانی هەرێمی کوردستان داخراوە و بە بڕیاری حزبی دووبارە کاراکرایتەوە و ئاسایی کرایتەوە لە 15 ئەیلولدا. بەڵام ئێمە بێین باسی ئاستەنگە یاساییەکان بکەینەوە، دەبینین کێشەی سەرۆکایەتی هەرێممان هەیە. ئەمە حکومەتێکمان هەیە، حکومەتێکی بنکەفراوان کە لە 12 ئۆکتۆبەری 2015ەوە چار وەزیری دەرکردووە لە حزبێکی دیاریکراوی ئەم هەرێمە و چەندین قەیرانی دارایی و ئاستەنگی کارگێڕی لە بۆ دروست بووە ئەو حکومەتە. واتاوانە هەمووی ئاستەنگ لەبەردەمدا قوت دەبنەوە. لێرەدا ئەمە ئاستەنگی ترمان هەیە لە بۆ ناوچە دابڕاوەکان کەوا کۆمیسیۆنی هەڵبژاردنی هەرێمی کوردستان لێرەوە ئێعترافی ناکرێت لەلایەن بەغداوە بە ئاسانی ڕێگەی بدات و بتوانی سندوق دامدری لە هەموو ناوچە دابڕاوەکان کەوا ئەنجامی ڕیفراندۆمەکە هەوڵدان بی بۆ سەربەخۆیی. ئەلێرەدا ئەمە چەندین ئاستەنگی تر هەیە، ئاستەنگی سیاسیمان هەیە. ئەو هەوڵەی کەوا پارتی و یەکێتی بەشێک لە یەکێتی و هەندێک لە ئەحزابەکانی وەکو یەکگرتو ئەحزابەکانی تر کە هەوڵیاندا پێشینە زەمینە سازیان لە بۆ ئەنجامدانی ئەو ڕیفراندۆمە نەکردێت لە ناوچە دابڕاوەکان کە گوتمان نزیکەی 152 خاچی هەرێمی کوردستان پێک دەهێنێت. ئەوێش بۆ ئەوەی کەوا ئەوەندەی هەوڵێک بووە بۆ پەرتەوازەکردنی ناوماڵی کورد لێرەدا وەکۆکردنەوەی
نیارانی کرد لناو تکول ولاتانی اقلیمی دا و اندها هول ندرا زمین سازی لناو خودا بکریتن که باس ما کرد که استنجی دارایی هبو که استنجی اداری هبو لناو خودا نزیکی 3 ساله هل لشکستی حکمت او لقرزاری حکمت او ل ربع متسول کوت کردنی گنزانه و مها امو استنجی یاسایی و استنجی کمالاتی و شیرازی خزانه کن پرتوازه بو تیک شو بله کاک سادولا کاک سادولا دستبری دام پیدانای نیو دولتی و آسانی بدست بینیتن لبروی پروسه چی دیموکراسی و اینا نکردی لونو چه بله کاک سادولا لقناقه کانی دا تو ای بینین اگر پروسه ام پروسه رفراندوم با امانجی سر بخوی و درست کردنی دولت نبو ایوز چی نو انین ام پروسه رفراندوم که برای واس چید بگو من او ماوەیە کە جیاوازی هەبووە لە 25 تا 30 دووەم کە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی هەرێمی لێ ئەنجام دەرێ ئێمە دوو چەند پێشبینیەک دەکرێتن لێرە لەوانە وەکو مزایدەیەکی حزبی بۆ بەدەستهێنانی دەنگی زیاتر بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی هەرێمی کوردستان و مزایده کردن بەسەر حزبەکانی ترەوە کە باسم کرد ئەو قۆناغە تێپەڕ بکرێتن لەوەی کەوە ئەنجامی ڕفراندۆمەکە لە چوارگۆشەیەکدا بگوازرێتەوە تێپەڕ بکرێتن ئەگەر تێپەڕ نەکرا ئێمە کەواتە ئەنجامدانی ئەو ڕفراندۆمە لە پێناو هیچ نییە لەبەرەوەی ئمە پێشینەمان هەیە لە ئەنجامدانی ڕفراندۆم و هیچ ئەنجامێکی نەبووە کاک سادوڵا کەواتە دووەم خاڵەوەیە وەکو کاتێکی فشار لەگەر بەغدا بەکاردێتن کە چەندین بتوانن پۆست و پلو پای و امتیازات و پاره و پول بدست بینن لگل بغدا بداخوا اگر هیوادار موانه بیتن و هولدان یک بیل با دولتی سر بخو لبرو خونی لمیجینه ملتی کرده بله امید دکین موانه بیت که اک سادولا عراق و ترکیه و ایران که ولاتانی دراوسی هرمی کردستانن و ولاتانی اروپا و تنانت امریکاش بینیمان لرابردو دا که دیجی انجام دانی پروسی رفراندوم بون لحریمی کردستان سرباری یعنی هۆشداری ام ملاتانه با بجنهنانی پروسی رفراندوم چون دوای ام قناغا حریمی کردستان اتوانه دان پینانی نیو دولتی بدست بینه با انجامی ام رفراندوم بێگومان دەبایە پێشمەرجی هەبایە ئەو ڕیفراندۆمەکە دەکرێتن چەند دامپێدانانیشی نێودەوڵەتی هەبایە لەبەرەوەی ئێمە دەزانین لە ساری 1846 تا ئێستا 107 پرۆسەی هەڵبژاردنی ڕیفراندۆم ئەنجام درایە و دواترینیان 2014 بووە لە سانتی تاتۆسی هۆڵەندی کە خودمختاری بەدەستهێنایە بەڵام 33 پرۆسەیان بە ئامانجی خۆیان گەیشتینە ما باقی هەموویان فەشلیان هینایە لەبەرەوەی دامپێدانانی نێودەوڵەتیان بەدەست نەهێنایە و ئێمە لە 26 ساڵی رابردوودا بە کێشەی یاساییمان هەبووە کێشەی سیاسیمان هەبووە پێم وایە ئەوانە زیاتر پەردەپۆشکردنە وەکو ڕیفراندۆمەکە لە بۆ شاردنەوەی ئەو شکستە ئیداری و ئابووری و کارگێڕیانەی کەوا لە رابردوودا لە 26 ساڵی رابردوودا لەلایەن حکومەتی هەرێم و سیاسەتمەداران و کاربەدەستانی حکومەتی هەرێمەوە و ئینشاڵە وانابێ بەڵام ئەگەر بله واژن بیتن استا لوکاتو ساتا دا او یعنی وقت ضایعه یعنی چون لوکاتو ساتا استا اون دلن بو 3 سالی تر استا د بیت لبری اوی قردار به حکومت به با 100 میلیارد هی به دایم میلیارد دلار هی به بانک کان قرن به قرب داد و کو نمونه سلوواکیا که سالی 93 ل چیک زیابو استا به دموکراتی ترین دولت نوزنده کړي لو نوزیا که 50,000 کیلومتر خاکی لخاچی هریم کردستان گسیه ترا 5 میلیون کس دانی شد بله زور سپاس و اقتصادشی با قوتی هی اما دبا تاو لولاتی شی واب کن اگر نیازی با دولت بون من هی بلا ما هاتین تاو مال پروسی سیاسی شکستوی شکست خواردوی وکو باشوری سودان کردیا هول دارین بر ریفراندوم دولت بدز بینین بلا او دولت ها چه دولت یک دروز بیتن لداتو دا اما زمانت من چیه و دزبرداری ئەنجامەکانی ڕیفراندۆمیش نەبین هەوڵ بدەین لە بۆ ئەوەی کەوا دەوڵەت دروست بکەین ئێمە دامپێدانانی نێودەوڵەتی زۆر سەختە بەڕاستی لەو کات و ساتەدا بەڵای کاک سادوڵا بەرەوەی لە پێشاوی هەموومانە و ئەمریکایە و وڵاتانی ئیقلیمینە و دەوڵەتان و
مجلس امن بریاری دا و رخراونی دولتی کان مثلا امم متحده بریاری دا زربیان درن دزبرداری او رفراندوم بن سزای اوزا بریار بدن کوا تو دولتی سر بخلو درز بیلو نو سید زن زیاترین چشل لبو درز دبن لبروی نو سکان گوتوان اگر دجمنیش من نبن دوست من نینا و لبروی چشی تر مهنه چشی زغرافی بله برایس صد الله جلیل بله برای صد الله جلیل پارێزەر سوپاس کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵ مامۆی سوپاس بۆ سەرنجەکانت